ناڵەی جودایی ساقیا وابادەوە وابادەوە ڕوو لەلای من کە بە جانی بادەوە موشتەری وەک من لە مەیخانێ کەمن زۆر بێعم شاد و بە کەیف و بێخەمن مەی حەرامە بۆ سەهەندە و بێخەمان هەرچی بێخەم بۆچی بگرنیە خەمان ئەم شەرابە ئالە دەرمانی خەما یعلام بێ و کەسەی دەردی کەمن ئەم شەرابە ئالە بۆ بێدەرد نیە لێعلام بێ و کەسەی بۆ کەسێک ئەمەی تزیر چی پێوەنێ بۆ چ مۆهۆ لێربینی پێوەنێ بۆ کەسێک ئەمەی کە دەردی کاریە بێخمیێ بیخواتەوە زۆر باریە بۆ کەسێک ئەمەی دڵپڕ بێ لە دار بۆ چی بخواتەوە بە زەدەما ئەو کەسەی بێکەس نیە و خانە خەراب دەک بەژار ماری بادە و شەراب ئەو کەسەی نەیچێشتووە دەردی ژیان ئەو کەسەی نەیدیوێخ و بڕکوژان ئەو کەسەی نەکرا نیشانەی تیری خەم شانی داغ زالبن باریشتم ئەو کەسەی هەستی بە زۆرداری نەکرد تیری زۆرداری برینداری نەکرد ئەو کەسەی دەستی لە ئەو کێ بەردرا ئەو کەسەی دوژمن لە ماڵی دەرکرا ئەو کەسەی نەیبینی هاتی دوژمنی تیری یەخسیری لەستۆدار ئەو کەسەی هێندە نەبوو زوین و زگار وای نەکەوتە بە تەپۆکی ڕۆژگار ئەو کەسەی نەیهاڵی بەرداشی زەمان ئەو کەسەی ژیغەی نەگری ئاسمان ئەو کەسەی دووری ئەزیزانی نەدی کین و تازەی بێتەمیژانی نەدی تۆزی بەدبەختی لەسەر شانی نەنیشت لێی نەگیرادە و پشت و چوار کنیشت ئەو کەسەی خواردی و لەبن سێبەر ڕما شۆ بە نیازی کەیف لە ماڵی خەونەما بۆ دەبێ بێت و بی کامەی خانە تەنگ شوێنی بکە زۆرە بۆ گاڵتە و تەفەنگ ئەو کوڕەی هێشتا لە ژوانێ ڕێی هەیە سەیرە زۆر سەیرە کە ئاڵودەی هەرمیە ئەو کەسەی ڕاوی نەنێن لێرە و لەبێ ئەو کوڕەی ناتی کچانی دەستکەوێ ئەو کەسەی دۆی داوەتی دەستی دەنێ بێتێرە چۆن هەندەی ناکەنێ ئەو کەسەی تفڵی دڵی بۆ ژیر ببێ ئەو کەسەی ڕاموشێ کوڕمەی تاسولوز ئەو کەسەی تێی هەڵنەدابێ چارەنووس ئەو کەسەی بمژێ خوناوەی گەردەنێ کوفرە یە قەترە شەرابی گەردەنێ ئەو کەسەی ئاسوورە و خۆش ڕای بوار قەت خەمی یەخسیری و کۆیلانی نەخوار یەک لە ماڵێ چاوەڵەی بوو بێتەوە دەرچی نێوماڵێکی لێ بکرێتەوە خەمڕەمێنێ گوێ بداتەنە ئەڕازی ئەو نازەنینێک بێ بچێشێ نازی ئەو هەیبێ هێز و گرد و تین و تاو و گڕ ڕۆژگاری ڕەش نەبێ بەختی مکر ئەو کەسە جێگەی لە مەیخانی نییە ئەو کەسە بادە و شەرابی بۆچیە ساقیا واوەگەڕێ واوەگەڕێ ڕوو لەلای من کە مەچۆ بۆ سەرپەڵێ لەنگەیە برا مەبۆ بە جەفڕ بێنە بۆ من بێنە بۆ من جامی بڕ مەی عەڵاڵە بۆ منی وێرانەما بۆ منی سەرگەشتە ڕووت و ڕەجاڵ بۆ منی بابر دڵەی کردەنشین بۆ منی دڵپڕ لە ناسۆر و برین بۆ منی ئاوارە و دوورەوەتەن بلبلی بێبەش لە گوڵزار و چەمەن تەڵوەڵیوی باڵشکاوی دەنبڕاو بێبژێوی بەشخوراوی دەرکراو پیری زورهانی کەرەفتی دەربەدەر دیدە سووری دڵمەکۆی دەردو کەسەر داتەپیوی بێپەسیوی بێخراو بێکەسی دەستەشکاوی کۆڵەوار لێبەداری دەردەداری غەنجەوۆ شاعیری جوان پەرستی دڵبەسۆ ساقیا بۆ چوێ دەتی بۆ چوێ دەتی تۆش لەبەر ئەو ملهوڕانە ملکەچی تۆش بەڕەنگ و بۆ یەوان خوا دەتفڕی و چاوی تۆشان هەڵفڕیوان زێڵ و زیو تۆ دەگۆڕیەوە دەگەڵ گەوهەر هونەر کەنجێ گەوهەر جوانی کردن بەختەوەش زێر بڵایە بێوەفای دەوڵەمەن چەوچی دەستە ماڵی دنیا وەک دەڵێن ماڵپەرست پەیمانشچێنن بێبەڵێن قەدری جوانی کوا دەزانێ ماڵپەرست جوانپەرستە بیری خاوەزە و هەست نا مەچۆ جوانێ مەچۆ واوە مەچۆ تۆ فریوی ژێر و ژیوی وان نەخۆ ئەو هەوەس بازانە جێی متمانە نین هەر دەزانن بۆ چ نین و بێڕنین واوەرە دەی واوەرە نێزیک بەلێم تا دڵێم مەستێ مەستەم ساقیا دەستم بگیر تانی و تابم زەپۆ دەستم بگیر جا کەسە خۆش بووم بە دەنجێکی نەوی بۆ دەڵێم ئەو شەهرە بەزەی مولوی بشنو از دی کن حکایت می کند اجبا ایخو حکایت می کند جنده ایدی دمستیقی تو قوز تاب مالی این مکو بی بی بسوز نه بی قد نالی جدایی بی اثر جاچ می نی بکا چپیاوی در بدر بوی نالم چه کلی نی کردوا شیونی اکم پیا نی نی کردوا یم گره با هلور اینم اشترون یم گره با در برم سوزی درون شیوانی من شیوانی انسانیا بانگی ازادی و سروی غوانیا شیوانی من شینی کردی بی بشا ابلی حاشا دکنگی و حشا با لزارم بیت در تشکوی شعر با تراوات بکم آسوی شعر پارچه گوشتی کدلی من رونیا نالو نالی من درنگا زونیا دردی دوری دردی دوری کشتمی دردی و شاری و سبوری کشتمی یاد یاران و لاتم روز و شو یعراب کردم قراغ و خرد و خو خمرینێک لێرم ناکەم بەدی چۆن بە نابۆ مەینە بم ساقیە دی
نابین خاک ولات و شاری خم نابین جوان کلا نانی خم شو دچیشم شو نخونی و بخوی روز دچیشم در دو داخی بی اوی چون نناله او دل انگاوتیا بلا بدی بی توا دنگی شد جانی ناسوری جدایین چشتوا کچی خوشم مشتوا جبهشتوا خلبرام لیاری نازنین دکرام لخاشی دمشین بوم آوار و پریوی دور ولات کس من نیو داری پریوی دور ولات کوت من یو تالی دیوی وک ممی یا ازین لکوی حوالی کمی ها کرا تاج دین چکو عرفون شوین بیرهانا وقت من دی طلبخ میر لا سشوره بوم غریمی دجمنان استحنگام